دنو جره شوینی هاوکات لا کومنو یک داله گله نه کانی دیکه قزاکه گفتگو له باری درس کرنی زی چاو بشینی وان پولیس او استایش کراوا لا پیناو لی پیچینه ول حالت شی نخواسته ماوی سه مانگا دوخی امنی قزای خرماتو ناججی رو بردوام للان گروپی چی گره شوینه وا حالتی کشتنو هرشو سوتاندنی دوکانکانی او قزای رو ددن شلال عبدالقایم قایم قزای خرماتو رای دگینه لماوی رابردو دا چندین کوبونه ویان بە مەبەستی چارەسەرکردنی ئەو کێشانە لەگەڵ لێپرستاوانی حزبی و لایەنەکان ئەنجامدا و چەند هەنگاوێکیان وەک چارەسەر ناوە لەبارەی جێگیرکردنی ئەو هێزە نوێش لەنێو قەزاکەدا شەلال عەبدوڵ وتی ئامانجیان ڕێگریکردن بووە لە هەر دەستێک کە بیەوێ برایەتی نێوان نەتەوەکانی قەزاکە تێک بدات لەڕاستیە ئێمە ماوەیەکە خەریشین لەگەڵ لایەنە سیاسیەکان کوردیەکان تورکمانەکان و بەتایبەتی برایانی شیعە هەوڵمانداوە بەبەردەوام کۆڕووکۆبن ئەو کێشانیش کە ڕوو ئەدات دانشین لەسەر مێزی گفتوگۆ چارەسەر بکرێ چەند هەنگاوێک نراوە لەوانە لەو کۆڕووکۆبەنان دواتر ئێمە هەوڵمانداوە هێزیشمان هێناوەتە ناوشار ئەو هێزە مەبەست لەوەیەکە زیاتر بتوانین بارودۆخی شارەکە بپارێزین و نەیەڵین خەڵکانێکی جێرە تێک دەریان خەڵکانێکی پشێ بتوانن ئەو بارودۆخە بقۆزنەوە یان دەستێک هەبێت بەوەی کە برایەتی پێکەوە ژیانێک ڕیزی ئەم شارە تێک بدات لێپرسیاوی بازنەی حەبرینی یەکێتی نیشتیمانی کوردستانیش دەڵێ لە کۆبوونەوەی چاندا لەگەڵ لایەنەکانی دیکەی قەزاکە گفتوگۆیان لەبارەی دروستکردنی هێزێکی هاوبەشی نێوان پۆلیس و ئاسایش کردووە بۆ ئەوەی شەوانە بە بەردەوامی چاودێری دۆخی نێو قەزاکە بکەن و لێپێچینەوە لار حاڵەتێکی نەخوازراو بکەن لە کۆبنەوەکان ڕێککەوتین لەسەر کۆمەڵێک خاڵی چێک لەو خاڵانە ئەو بوو کە ماوەیەکە کوشتن و ڕەفاندن لە شاری دروست خرمات و زیادی کردووە ئالێتێک بدۆزینەوە و چارەسەرێک دانێن بۆ ئەوەی ئەو کوشتن و ڕەفاندنە کە زیاتر بەرامبەر هاوڵاتی عەرەبی سونەیە لەو سنوورە کۆتایی پێبێنین و ڕێککەوتین لەسەرەوەی کە هێزیێک لە ناو شارە کە لە ئاسایشی خورماتو و لە پۆلیسی فریاکەوتنی خورماتو و پۆلیسی محەلی خورماتو بۆ ڕێگەکردن لە خەڵکی چەکدار کە بەشەو ئەسوڕێنەوە بۆ ئەوەی ئاسایش سەقامگیر بکرێت لەوێ و بۆ گرتنی ئەو خەڵکانەی کە بە سەیارەی جامڕەش و بەچەکەوە ئەسوڕێنەوە وەزعی ئەمنی خورماتو تێکەدەن هاوڵاتیانی خورماتوش دووپاتی دەکەنەوە پەیوەندی لە مێژینە و پتە و لە نێوان پێکاتەکانی قەزاکەدا بوونی هەبووە بەڵام لە ئێستادا بەهۆی دەستێکی تێکدەرەوە خەریکە درست دەکەوێتە نێو ئەو پەیوەندیە بۆ ئێداوە لە سەرکردایەتی سیاسی کورد و حکوومەتی هەرێمی کوردستان دەکەن هەرچی زووە هەوڵی جددی بۆ چارەسەرکردنی ئەو کێشەیە بدەن تاوەکو ڕووداوی نەخوازراوی لێ نەکەوێتەوە ئێمە چەندی ساڵە لەوەتی ئەم خورماتوە دروست بووە کورد و عەرەب و تورکمان پێکەوەیە ڕاستە لە سەدا پەنجاوێکی کوردە بەڵام ئەو قومێتەکان تریش هەبرای ئێمە لەگەڵ ئێمە ژیاون ئێمە داوا ئەەکەین ئینشاڵا بەڕێکوپێکی دانشن و ئێمە زۆر سوپاس هێزی پێشمەرگەی شەکەین کە محافظەی ئەم شارە ئەەکەن و تا ئێستاکە و بۆنێ ئەوانەوە ئەم شارەوە ماوەتەوە وە ساغ و سلامەتی لە ئێستادا بەهۆی دەستێکی تێک دەرەوە دۆخی قەزای خورمات و ناجێگیرە و چین و توێژەکانی قەزای خورماتوش بە ئومێدەوە چاوەڕوانی سەرکردایەتی سیاسی کورد و لایەنەکانی دیکە دەکەن تاوەکو قەزاکەیان بگەڕێتەوە دۆخی ئاسایی خۆی ئەمید ئەحمەد نادر بەڕۆبەری ئاسایشی خۆرەوە سلێمانی ڕاگەیاند لە ماوەی